پەرلەمانی کوردستان و کۆبنەوەکەیمان کردووە بە بیانوویەک بۆ ئەوەی ببەستینەوە بە عێراقەوە. پەرلەمانی کوردستان کۆبنەوەکانی دەست پێکردووە دوێنێ لە ناو هاتو هاوارێکی زۆرە بابەتی وزە، هەروەها بابەتی مامۆستایانی وانەبێژی تاوتوێ کرد. ئەمە وەکو پەرلەمانی کوردستان کە دەوترێت پاش 50 ڕۆژم کۆبنەوانی دەست پێکردوێتەوە. بەڵام پەرلەمانی کوردستان تەنها کاری ئەوەیە کە کار لەسەر بابەتە ناوخۆییەکان بکات، یاخود ڕێکخستنی گوتاری سیاسیشی لە ئەستۆیە، کۆکردنەوەی لایەنە دژەکانی لە ئەستۆیە بۆ شێوازی مامەڵەکردن لەگەڵ بەخدای یاخود عێراقی دوای هەڵبژاردنی پێشوەختە کە لە دەی دە پرۆسەکە بەڕێوە چوو. ئێمە ئەم تەوەرە ئەمڕۆ لەگەڵ بەڕێز کاروان علی یارویس کاندیدی دەچووی پەرلەمانی عێراق گفتوگوی لەسەرەکەین و بزانی تێڕوانینی ئەو چۆنە بۆ پەرلەمانی کوردستان دەتوانێت هیچ بکات. پەرلەمانی کوردستان توانای ئەوەی هەیە ناکۆکان کۆ بکاتەوە و با کێشە ناوخۆیەکان لە ناو قوبەی خۆی لە ناو هۆڵی خۆیدا گفتوگوی لەسەر بکە، بەڵام خیتابێکی یەکگرتوانی هەبێ بۆ بەخدا. کاکەڕۆم بەخێر بیت. هاوکار باسی بابەتێکی گرنگی کرد، ئەویش ئەو کە دوێنێ لاو پەرلەمانی کوردستان گرژیەک دروست بوو. ئێمە دەتوانین لە ڕێگەی ئەم پەرلەمانەوە یاخود ئەم پەرلەمانە دەتوانێت ڕۆڵی ناوەندێک ببینێ بۆ کۆکردنەوەی دەنگی کورد، بۆ ئەوەی کە یەک دەنگیەک دروست بکات بۆی کار بکات بۆ لە دەرەوەی هەرێمی کوردستان. زۆر باشە. ئێمە لە ڕاستیە یەکێک لە گرفتەکانمان لە کوردستان ئەوەیە پەرلەمان حکوومەت ئەمانە دامەزراوە نیشتیمانی نین و بەشێک لە هێزە سیاسیەکان و بەتایبەتی لە ڕاستیە پارتی نەویستووە وەکۆی کە حزبێکە بابڵێن حکوومەتی پێکهێناوە لە هەولێر هەژبوونی ئەو لە سەردەسەڵات و هەژبوونی ئەو لە سەرجمەکانی حکومڕانی هەژبوونێکی زۆرە نەویست و ئەم دامەزراوانە دامەزراوەی نیشتیمانی بن. لەوەرەوەی کنیان دامەزراوەی نیشتیمانی نین ناتوانێت کە نیشتیمانیەکان بەباشی جێبەجێ بکەن. ئەمە لە لایەکلایەک تر پەرلەمان حەقی خۆیەتی ئەم کێشەوە گرفتانەی خەڵک لە هەرێمی کوردستان کە ئەرکی پەرلەمانە تاوتوێ بکەوە قسەیان لەسەر بکە. بەڵام نابێ ئەم کێشەوە گرفتە لۆکاڵیانە ئەرکی پەرلەمان کە ئەرکێکی تری خستنەوەی گوتاری کوردستانەوە دروستکردنی یەک ڕیزیە لە کوردستان بک بە ئەرکێکی لاوەکی. هەنی پەرلەمانی کوردستان ئەتوانی ئەوە بکە. ناکۆکیەکانی پەرلەمانتاران، سەرۆکایەتی پەرلەمان لەگەڵ پەرلەمانتاران، فراکسیۆنەکان، جیاوازیە سیاسیەکان لەسەر پرسە ناوخۆیەکان شتێکە و لەسەر ئەو پرسانێک کە پەیوەندی بە گوتاری کوردەوە یەک ڕزی کوردەوەی بۆ بەغا ئەبێ لەیەکی جیا بکەینەوە. یەکێک لە کێشە سەرەکیەکانی ئێمە لە هەرێمی کوردستان لە چەند ساڵی ڕابردوو ئەوە بووە. پرسە نەتەوەیەکان، پرسە نیشتیمانیەکان، مەسلەی کەرکووک، مەسلەی گوتاری ئێمە لە بەغا، مەسلەی بەرژەوەندیەکانی گەلی کوردستانمان دانەماڵێ لە بەرژەوەندیە سیاسیەکان، ناکۆکی سیاسی ناوخۆییەکان. ئەمە ئێمە سەبگەینە قۆناغێک لە هەرێمی کوردستان کێشەکانمان چێ، ناکۆکارمان چیە، ئەمە شتێکە و هەنیە پرسی نیشتیمانی هەن، پرسی نەتەوەی هەن، مەسلەی کەرکووکە، مەسلەی پێشمەرگەیە، مەسلەی تەواجدی ئێمەیە لە بەغا. ئەمانە بکەین بە پرسێکی نیشتیمانی نەتەوەیی دایماڵی لە جیاوازیەکان، دایماڵی لە ناکۆکیەکان و تێکەڵی نەکەین بەو کێشە ناوخۆیە لاوەکیانەیە کە لە هەرێمی کوردستانەوەیە. بەڵێکا کاروان، پەرلەمانی کوردستان ئەو هێزانی کۆ کردوێتەوە لە ناوخۆیدا کە پێگەیان هەیە، کە دەنجیان هەیە، کە بە فیعلی جەماوەریان هەیە و جنەرایەتیەکانیان هەیە، کەواتە بەلای تۆ باشترین ناوەندە بۆ ئەوەی ئەم لایەنانە کە خۆیان ئامادەن کۆبنەتەوە تیایە ئەو یەکدەنجی تێدا دروست بکرێت. پەرلەمان وەزیفەی ئەوە کارێکی لەم شێوەیە بکات. ئێوە بە واقعی قسە بکەین. لە هەرێمی کوردستان پەرلەمان ناتوانێت یەک ڕزی دروستکە، یەک گوتاری دروستکە. لەبەرەوە لە نەتیجە پەرلەمان دەرهاویشتەی با بڵێن سیاسەتی حزبەکانە، ناکۆکی حزبەکانە لە هەرێمی کوردستان. لە ساڵانێکە کە ناکۆکی حزبەکان گەیشت بە ترۆب لە نێوان گۆڕان و با بڵێن پارتیە، پارتی پەرلەمانی داخست. ئەمە نەتیجەی چی؟ نەتیجەوەی کە پەرلەمان دەستگایەکی دامەزراوەیەکی نیشتیمانی نییە و حکومڕانی لە هەرێمی کوردستان حکومڕانێکی نیشتیمانی نییە. لەبەرەوە ئێمە بێ واقعی سیاسەت کەی واقعی قسە بکەین. ئەوەی کە ئەتوانەیەک ڕزی دروستکەوەی توانێکە پەرلەمان ئاراستە بکە، فراکسیۆنەکانی ناو پەرلەمان ئاراستە بکە، حزبەکان و حزبەکان ئەتوانن یەک ڕزی دروستکەن و حزبەکان ئەتوانن یەک گوتاری دروستکەن و حزبەکان ئەتوانن لە دەرەوەی پەرلەمان گفتوگۆ بکەن، سەردان یەکتریکەن، کۆبنەوە بکەن، جەوێکی با بڵین سیاسی نۆرمال دروستکەن، پەیوەندیەکانیان ئاسایی بێتەوە و ئەم پەیوەندیانیان ڕێکدانەوەی لەناو پەرلەمانە هەبێت. چونکە لە ڕاستیە ئەم قسەیەکە مەداخەوە ڕەنگە قورسیش بکەوێ، کواڵیتی خولەکانی پەرلەمانی کوردستان خول لە دوای خول دابەزیوە لە ڕووی چۆنایەتی، لە ڕووی با بڵێن ئەداکردنی ئەرکەکان، لە ڕووی ئەوەی کە لە ئاستی قەیرانەکان، لە ئاستی کێشە سیاسیەکانە بن.
دابزی و من بشه کیشی پیوندی ل راسیه با اشکردنی حزب کانویه ل ده سالی رابردودا بشه ل حزب کان بایخ کرد با پارلمان اهتمام با پارلمان کمی کرد و من سری یکم خلی پارلمان که سری دوم خلی پارلمان که سری کوالیتی کیب که سری حزب کان که اهتمام دانی حزب کان با پارلمان چون بود چون کادر اساسی کان سرکرده اساسی کانی خواهد نرده پارلمان یکی گله کیش جور کانی اما که پیشتر تیجش نیکی زور حالا ها بو که بو سرکرده اتی حزب کان مکتبی سیاسی حزب کان من بدن پارلمان هم چند خلی متعبت یک دو خلی رابردوم خلا داری خز کامت یکش نیکی حالا بو پارلمانی کردستان پیوستی بوی فرکسیون کانی پارلمان حزب کان لاسی سرکرده اتی مکتبی سیاسی پارلمان تاریان نبی بو یکم بو اوی شانی بدن که اهتمام پارلمان دن دامزنای کی مهمی از دوام بو اوی قراری سیاسیان لابی لراسی اما زور جار تناقضه که لبین سیاستی حزب کان و سیاستی با من قصه کردنی پارلمان تاره کان فرکسیون کان لناو حالی پارلمانه تناقضه کی زور زور جوریه جالان و ترا حزب آرایشی پارلمانه آرایشی پارلمان تاره نکه است زور جال دانش نکانی پارلمانه ام جوازی بدیه کین پارلمان تاری کی فلان حزب جوری قصه که و پارلمان تاری کی همان حزب جوری کی تر قصه که خوی لب نرده ندبو پارلمان هیزود صلاتی زیادتر بلا حزب کن بولا ولاتی اما بمشی ویا لبروی اما خوی لواقع عبی وابی بلا من وکو باسم کده ولاتی اما حکمرانی و پارلمان و ایشی سیاسی نبو بشی و نرمالا که ناچه و پارلمان دامزراوین اجتماعی نیا و حکمرانی لحرمی کرسان با دامزراوین نیا و ناکو که سیاسی کن لبینی لیان سیاسی کن لچند سالی رابر دو لبرو کو زارن ام ولات به کیشو گرفتی زور گورتی پریوا بشری نه خوتی پریوا با ململانی نه خویتی پریوا با دستی وردانی درکی اقلیمیتی پریوا و با او شرانی کله دروی هریمی کوردستان دروز بو ک مترسی لسر هریمی کوردستان دروز بو تی پریوا و کیشی شی هر گورای ایمه و کورد لبرو ملت کی جیر دسته و العراق سصاله جیر دسته و ازمونی اوینیا دای حکمرانی که ازمونی اوینیا پروسه سیاسی ازمونی اوینیا که ایش بده مزرعه ای بکه و که ویک ازمون من نبود ولی راستی ل سی سالی رابر دو نمان تو اینی ورده ورده هواشی واش قناغ با قناغ اما دای خومن چاکین دای مزرعه کانی خومن چاکین پروسه حکمرانی پروسه سیاسی چاکین بداخل و بعکس و هسته که کبرا ورده که سال بسال خل لدوی خلی حکومت و پارلمان اما برای خراب تر چی؟ بله که کاروان هلوت کاری پارلمانتاری که جناب انشاءالله به مزیکانت یکلی بید هاتو هاوار نیه بلام لپارلمانی کورسان بداخل و هاتو هاوار من زیادت جولیه بید لکردار زیادت درده که بید و خوی زخ کرده تو باشه اما بابین سر عراقی دوی حلب جاردن وینکه چونه لای تو ام حلب جاردنه چی لیه چاره نوسکی انجام کن قبول دکرین یا خود و کشوی رابر دو مترسی زوگ گوره ها بولا بغدا بمشی وی وسعه که دریجی پیدا دا لراسی لعراق همشتانه وارده همو حل بجاردن یک نارزایی دروسه بی همو حل بجاردن یک ناکوکی دروسه بی زخد دروسه بی اما نه حالتی که زور بر رأی من حالتی که نورمالا و اوی که لبغا هیا دو سالی رابر دو لساحی تحریر خوبشندانی لما گورتر هبوا او این عراقی و اولین لعنتگرانی صدر دوستی سالی رابر دو چون نام پارلمان پارلمانیان دایر کرد پارلمان سقوطی کرد مدت خوبی شان در آنوا اما بشه که بالفعل نارضایی نارضایی لسر انجامی هل بجاردن و بشه که فشار بو اوی که لتشکیلی حکومت کابینه دهاتو لدا بشکنی سرکایتی کن لپشک کن ام لعنت وک اوی که کرسیان لدز دعوا بتوان لوا تعویزی پیگه خواهیم بکنند چون که گویا من لحن یک تصریح هم بود هندی که الان ناراضی کن اما هم در انجام وایم تزویر کرا و ها کرا و چی کرا من اکشان دعوا کن الان حکومتی ده هاتو تشکیلی ده هاتو پارلمان و سی سرکایت یکا با توافق به اما اما جای بو اوی که ام لانانا لده هاتو اکو امری واقع ام نتیجه قبول کن ولی هم رنگ بیانو اشتیک دعوا برن بخواهیم لتشکیلی حکومتی دهات ولی پیگان لناو سرکایتی پارلمان ولی پیگان لناو سی سرکایتی کیتر تصرف ما فشار با آبی آب قناغ که سخت با عراق ولی ما وی که هیا لان برای وسایش یکان پسندی نتیجه که کرد و پلان ما وی قناغی دهات و که تنها کان کوتاهی دیا و که محکمه اتحادی نه و کان پسند که
دانشتن دست پێ بکرێ. وەڵا ڕاستی ئیرادە هەیە العێراق بۆ ئەوەی بەزوویی ئەم ئیشانە بڕۆ بۆی تەگەرە دروست نەبێ و گرف دروست نەبێ. وەڵا ئاسی نێودەوڵەتیشە ئەمریکا پشتیوانی لەم هەڵبژاردنە ئەکا و ئەجمەر یاساییش پشتیوانی ئەکا. ئەوەی بنێتەوە ئێران، ئێران نەتیجەکەی سەلمان نەتیجە هەڵبژاردنە سەلمێنێ و ڕەدی ناکاتەوە. بەڵام لە پاڵەواڵێ دەبێ حکومەتی داهاتووە تەشکیلەی داهاتووی حکومڕانی لە عێراق بە تەوافق بێ. ئەم ئاماژانە ئەم لێدوانان ئاماژان بۆ ئەوەی کە لە ئاسی ناوخۆی و لە ئاسی ئیقلیمی و نێودەوڵەتی ئەوانەی کە هەژبوونیانە لە عێراق، ئێران، ئەمریکا ئەوانە بگەنە ڕێککەوتنێک بۆی کە چۆن تەشکیلەی سێ سەرۆکایەتیەکەن و پێکهاتەکانی عێراق چۆن بەشداریەکەن. ئەوەی کە بۆ کورد گرنگە، کورد هێشتا لە کەشی بانگەشەی هەڵبژاردن ناهاتوێتە دەرەوە و هێشتا گفتوگۆی ئەوە دەستی پێ نەکردووە کە چۆن یەک ڕزی دروستکەین کە ئەمە کێشە گەورەکەی ئێمێ. باشە کە کاروان پێشبینێکی و یەک ڕزی دروست بێ کە هەمووان باسیەکەن کۆبنەکان دەستی پێکردو لاەنە سەرەکیەکان ئەوانی کە دەنگیان هێنا هەمووی باس لە یەک ڕیزی و یەک دەنگی ئەکات. ئەو یەک ڕزی دەنگی دروست بێت لە بەغداد؟ یەک ڕزی بەم شێوە ئێستا دروست نابێ. پارتی کە پێی وایە وەکو هێزێکی کوردستانی زۆرترین کورسی هێناوە بێتە سلێمانی و جۆرێک لە مانۆری سیاسی بکە بە بێەوەی هیچ ئەجەندایەکی هەبێ و هێزەکانی تر قسە بکەن. یەک ڕزی بە مەرج نابێ. پارتی بڵێ ئێمە یا محافظی کەرکووکمانە یا سەر کۆمارمانی. یەک ڕزی بەو ستراتیژیەوە بەو نیەتەی مامجلالە بێ کە مامجلال لە سەردەمێکە بۆەوەی لە لێدوانەکان لە میدیا ئەمە بیسین. لە ڕاستیە یەک ڕزی بە ئەقڵی گەورەی مامجلالە کرا بەو تێگەشتنی مامجلالە کرا کە بە سیارەیە خۆی تەنیا چوو بۆ پیرمام و بناغا یەک ڕزی لە کوردستاندانە لە عێراقدانە. یەک ڕزی بەو تێگەشتنی مامجلالە کرێکە شار بە شار گوند بە گوند ئەگەڕا بانگەشەی بۆ کاک مەسعودە کرد. یەک ڕزی بە و تێگەشتنی مامجلالە کرێ لە بەغا پۆستی وەزیری دەرەوەیی یەکێتی بوو مامجلال لەبەرەوەی یەک ڕزی کورتێک نەچێت دای بە پارتی. یەک ڕزی بە ئەقلێکی گەورە ئەکرێ. هیوادارین ئەوانەی کە لە کوردستان هێزە سیاسی گەوراکان یەکێتی پارتی و سەرکردە سیاسی گەوراکان گەورەتر لە مەسەلە بڕوانن، چونکە ئێمە لە عێراقا مەترسی گەورەمان لەسەرەوە بێ لە کەشی هەڵبژاردن بێینە دەرەوە وەرەقەیەکی کوردستانی موحد تاوتوێ بکەین گڵاڵە بکەین بۆی بچینە بەغا بەوە گفتوگۆ بکەین لەگەڵ عێراق. باشە، ئەو دوو پۆستی کە باست کرد ئەبنە هۆی ناکۆچی نێوان یەکێتی پارتی، چونکە باز لەوە دەکرێمە تەنها لە میدیایە باسەکرێ، ئەگەر نا ئەوان بابەتێکی ئاوا لەو شێوەیە نابێتە کێشەیە و لەمپەرێک لە بەردەمیانە. ئەوە بۆ خاوکردنەوەیە یاخود فڕێیانی وەرەقەکە لە ناو میدیایە بۆ سیرکردنی کاردانەوەکان. ئەمە لە ڕاستیت نیەتی پارتیە، ئەمەی بۆ جەزب نەز فڕێداوەتن عیلام بزانە کاردانەوە کە چیە ینە پارتی مەرجی هەیە بۆ پێشتری خولی پێشوو بڵێن 2018 داوای سەرۆک کۆماری کرد و لە پرۆسەی هەڵبژاردنە یەکێتی لە پەرلەمانی عێراق پۆستەکەی بردەوە و ئەم جارش داوایە کە لەبەرەوە جاری پێشوو ئێوە لە ڕاستی بە تەوافق و بەلە تێگەشتن لەگەڵ پارتیە پۆستی سەرۆک کۆمارمان نەبردەوە، بە هەڵبژاردن بردمانەوە. هەرچەندە من بۆ خۆم پێم ناخۆش بوو کە ئەم پۆستە کە هی کوردەوە لە ناو کوردە هی یەکێتیە کورد ئەمە باتە بخاتە بەردەست پەرلەمانتارانی عەرەب و سنە و شیعە ئەو ترکمانوانە ناکۆکە بات ناو پەرلەمانەوە بوو لە کوردستان. ئەمە یەکلا بکەینەوە کاندیدی کورد یەکلا بکەینەوە بە کاندیدێکی یەکگردو بچینە بەغا. چۆن ئێمە بۆ کاندیدی سەرۆک کۆمار ئیشەکەین لۆبی بۆکەین، پارتیش بە هەمان شێوە گۆڕان نەوەی نوێ لایەنەکانی تر لۆبی بکەن بۆی ئەمە وەکو کاندیدی کورد بناسرێ. لە ڕاستیە ئەمە هەیە پارتی سیاسەتەکە، ئێمەش سیاسەتەکەین. پارتی ئەوێ لە بەرامبەر پۆستی سەرۆک کۆمار ئەمەی دەستکەوێ، چونکە زانێ دیسانەوە بچێتە هەڵبژاردن ئەم پرسە بەم پێکاتەی ئێسەی عێراقەوە، بەم عیلاقەتەی کە یەکێتی هەیەتی هەمان پێکاتەی عێراقەوە هەمان عیلاقی یەکێتی پۆستەکە باتەوە. بۆیە پارتی ئەوێ ئەمە وەکو مەرجێک بەکار بێنێ لە بەرامبەر ئەوەی کە ڕازی بێ قایل بێ بە پۆستی سەرۆک کۆمار بۆ یەکێتی پۆستێکی تری دەستکە، چونکە بۆ عرفێک لە دوای 2005 ئەو پۆستە هی یەکێتیە. چۆن لە هەرێمی کوردستان هەندێک پۆستی پارتیە لە بەغاشنێ پۆستی پارتیە، پۆستی سەرۆک کۆمار هی یەکێتیە. باشە کاکاروان، ئاگادارین کە سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان سیاسەتێک بۆ هەمیشە کاری کردو بۆ یەک ڕێزی و یەک دەنگی کورد. ئێستا بۆ ئەم دۆخی هەرێمی کوردستان کە خۆت باس لە دۆخ کاکی و بۆ عراقیش چۆن یەکێتی دەتوانێ هاوکار بێ بۆ دروستکردنی یەک دەنگی کورد لە بەغداد؟ ڕاستیە یەکێتی یەک ڕزی لای یەکێتی ستراتیژیە، ستراتیژیەکی زۆر زۆر دوورە، ئەی تەکتیک نییە لای یەکێتی و بەرژەوەندیش نییە. یەکێتی پێگە یەکێتی لە عێراق بە کەمکردن زیادکردنی کورسەکانی نییە. یەکێتی پێگەیەکی گەورەی مەعنەوی لە عێراقە، پەیوەندی بە تەواجدی مامجلال هەبوو لە عێراق.
او چند ساله که العراق بود مامجرار سرمایه کی سیاسی گوری بود کرد بود یکیتی دروس کرد و پیوندی با علاقه 45 ساله یکیتی لگل هزن اجتماع پرورکان عراق لسونکان لشیعکان پیوندی که درود ریجی هیا و پیوندی با مواقفی نتوایی یکیتی و یکیتی راس 17-18 کرسی هینا و راس پارتی 35 کرسی هینا بلام یکیتی اتوانی منور سیاسی بکا اتوانی دست پیشخری سیاسی بکا و یکیتی لبرو خوی خوانی ما بلای نیتی یک رزیه لکردوسان خوانی استراتیجی یک رزیه لکردوسان یکیتی بدلنیا اتوانی دوری که گوری هبیه و هیوادار این که من چاروانی اوش رکم اکو بیستو ما یکیتی گره که تری کوبنوکانی دست پی بکا سردانی ملای لعنکانی تری دست پی بکا و یه ما بتوانی زوب کنی خومن پیش اوی که خلی تازه پرلمان عراق دست بکار بیه گفتگوکان عراق دست بکار بیه ایما به گردی بشینه بغا و وانه بیه که و کجاری پیشو بداخوا بدو وفدی جیاواز بسی وفدی جیاواز لعنه کردوسان کان اشونه بغا ولی نتیجه ایما لراسی زرر مان کرد لو پرتوازی لبخا بله برایس کاروان علی یارویس کاندی درچوی هاوپیمانی کردوسان با پرلمان عراق یوای سرکوتنود بود خوازی و هر واحی و عدالشین یک دنگی اگل هرمی کردوسان و کردوسان و برو بغدا دروز ببه سرسپاس من دونه بید سرسپاس